کاتی زیادکراوی دەداتێ. یاڵە کاردۆس لێدانەکە جێبەجێ دەکا. کاردۆس بۆ لاسۆ بۆ ئەحمەد. یاڵە ئەحمەد لاسۆ گۆڵ بەدە یاریزانەوە لاسۆ گۆڵی تۆمار کرد. یانەی ڕانیا گۆڵی دووەم لە ڕێگەی یاریزان لاسۆ عەلی. ئەوە خۆشحاڵی هاندەران و یاریزانانی یانەی ڕانیا بەدە یاریزان گۆڵی دووەمی تۆمار کرد. لێدانێکی جوان ئەحمەد پاسێکی زۆر جوانی دایە. ئەحمەد بۆی کەواند. لازۆ شوتی کرد. لازۆ گۆڵی دووەمی تۆمار کرد. ئێستا یانی ڕانیا بانجامی دوو گۆڵی بێ بەرامبەر لە پێشەوە یانەی خانەخینە. یانەی ڕانیا خۆشحاڵی هاندەرانی یانی ڕانیا خۆشحاڵی هاندەرانی یانی ڕانیا لە یاریگای سیرکەنەوە لازۆیە وێنەی شەهیدی یاریزان هەرێم کە لەو ماوەی ڕابردوودا لە نۆکەندی ئینگلیز گیانی لەدەستدا. ئەوە وەفا و خۆشەویستی یاریزان لازۆ عەلیە بۆ یاریزانی کۆچکردووە هەرێم. ڕوحی شاد و ئارام هەرێم.